Chapter 5 Magnetostatics. ئێوە هەمووتان لەگەڵ magnetic field ی wire ێکی تەزوو ئاشنان کە تەبعەن wire ێکە تەزوویەکی I پیا بڕوا، magnetic field ە لە دەوریە دروستە بێ ئەم شێوازەیە. ئەگەر پەنجەی گەورەت لە ئاراستەی I یا دابنێی، پەنجەکانی تری دەستت ئاراستەی magnetic field ەکە پیشانەدەن. Okay، بەڵام لێرەدا گەر تۆ بێرە بارگەیەک بجوڵێ بە خێراییێ لەناو magnetic field ێکە کە magnetic field حزوری هەبێ، هێزێک کارەکاتە سەر و بارگەیە. ئەم هێزە experimental ە بە لە ئەزمونەوە هاتووە، یەکسانە بە Q بارگەکە کەڕەتی V cross B. ئەمە ناسراوە بە Lorentz force، بە Lorentz law یان Lorentz force. تەبعەن ئەگەر electric field ێکیشت هەبێ، electric field ەکە لەگەڵ یا بە شێوەی ڤیکتەری کۆ بێتەوە، بە شێوەی ڤیکتەری کۆ بێتەوە و ئەمەی تەرەمە هێزە ئەسلی نەکەتە Lorentz force ە، Lorentz force ە بە گشتیترین فۆرمی کە بریتە لە کۆی هێزێکی کارەبایی و هێزێکی مەگنەتی کە بەو شێوازە. سە مسالێکە بینۆ cyclotron motion ە کە بۆ تاودانی تەنۆلکە بارگاویەکان یا particle ە بارگاویەکان بەکاردێ. ئەگەر تۆ magnetic field ێکت هەبێ کە ئاڕاستەکەی بەرەو ناوەوەیە بەم شێوازە، باشە، بەرەو ناوەوە یعنی بەرەو ناوی لاپەڕەکەیە و بە خێراییەکی V بەم شێوازە بڕوا بەرەو سەرەوە، هەر بە یاسای دەستی ڕاست معلومە هێزێک بەرەو ناوەوە هەیە، هێزێک بەرەو ناوەوەیە. ئەم هێزە چییە؟ لەسەر ئەم ڕێچکە ڕایەگرێ. ئەم هێزە لەسەر ئەو ڕێچکە ڕایەگرێ، لەسەر ڕێچکێکی بازنەیی ڕایەگرێ. لەسەر ڕێچکێکی بازنەیی ڕایەگرێ چی؟ یعنی چەقە هێزێکت هەیە. طبعا ئەم هێزە لێرە یەکسانە بە چی؟ Q B sine ی 90، گۆشەی نێوان V و B 90 دەرەجەیە کاکاتە یەک. کەوبێ Q B یەکسانە بە m V دوو دابەشی R، کە R radius ی ئەم بازنەیە. Okay، Q B یەکسانە بە m V دوو R. خۆ ئێستاکانی ئەگەر بێ سادەی کەینەوە، ئەم یەکێ لەم V یانە لەگەڵ ئەم V یا بڕوا، ئەمە کاتە P B. P B لێرە m V ئەمێنێتەوە، m V یش کە یەکسانە بە P، ئەمە مازانین کەوبێ P یەکسانە بە Q B R. ئەمە cyclotron formula یە، بەڵام مەرج نییە خۆ هەمیشە بەم شێوازە بێ. ئەکرێ V دوو دانە component ی هەبێ. لێرە component تەنها ستونیە. گەر component ێکی parallel ی هەبێ، لە هەمان کاتیشە ئەم بازنەش خۆشی جوڵێ و هینێکی helix دروستەکە، پەسێکی helix دروستەکە، ینی هەم لەسەر بازنەیە particle ەکە جوڵێتەوە و خودی بازنەکەش بەرەو سەرەوە یا بەرەو خوارەوە، بەس بەد لەسەر ئاڕاستی B یەکەی تۆ ئەڕوا. مثالێکی کە بۆ ئەم مۆزوعە، تۆ وای دابنێ بارگێکی Q تەیە لە origin ە لە rest ایە وەستاوە، دوو هێز کارەکاتە سەر، هێزی B لە ئاراستەی X، هێزی E لە ئاراستەی Z. معلومە ئەم جارە ئەنی تۆ لە ئاڕاستەی ئەم B یە لەسەر بازنەیە سۆڕێنێتەوە، یەکەش ئەی با، یعنی B یەکە لەسەر بازنەیە سۆڕێنێتەوە، یەکە ئەی با. یعنی ئەو شێوازە شتێکی لەم شێوازە بۆ دروستە بێ، بەس لەسەر لە ئاڕاستەی X ە هیچ جوڵەیەکمان نییە، بەس لە ئاڕاستەی Z و Y ە جوڵەمانە بێ. وتمان لە rest ایە، لە rest ا بێ یعنی سفر، X ەکەی سفرە. بەرحاڵ هەر شوێنی ئەم تەرۆکە کە لێرە ڕوە لەسەر ئەم بازنەیە ڕوە، لەسەر ئەم نیمچە بازنەیە ڕوە، هەمیشە یەکسانە بە بەچەرە شوێن فشاری بین. لەسەر ئاڕاستەی X ەی جوڵەیەکی نییە، لە ئاڕاستەی Z و Y ە هەیەتی، سفر Y t و Z t. خێراییش تەبعەن ئەکاتە سفر Y point Z point. ئەمانە تاریفەکەی ئێمەیە. V point یعنی dy بە dt، Z point یعنی dz بە dt، یعنی component ی velocity لە ئاراستەی Y و Z ە. Okay، کەوابوو V کەڕەتی B کاتە ئەمە چۆن x و y و z ڤێکتەری یەکەن، خێراییەکەت سفر و y و y point و z point ە، سفر y point و z. B یەکەشت فقط لە ئاراستەی x ایە ئەوەت. ئێستا ئەمە گە بە پێم ئەم سەترە expansion ی بۆ بکەین، چونکە لەم سەترە دوو خاڵی سفرە ئاسانترە، ئەکاتە بەپێی B ئەمە B یەکان نووسین. ئەوجار ئەم ستونە و ئەم سەترە حەسفەکەین، ئەکاتە y. Unit vector کەرەتی z point z کەرەتی y point و بەم شێوازی لێ دێت. وی کەرەتی بێگە دەکاتە ئەمە. بەڵام ئەمە ئیشی لەگەڵایە بەس کەوابوو F ی گشتی کاتێ q e plus v کەرەتی b یەکە لە ئاڕاستەی z دایە لە ئاڕاستەی z دا بەڵام ئەم v کەرەتی b یەکەت لە ئاڕاستەی y و z دایە بەم شێوازە. یاسای دووەمی نیوتن پێمان چی ئەڵێ؟ ئەڵێ F یەکسانە بە MA. M A کە بڵێن acceleration ێک کاتە داتاشراوەی دووەمی داتاشراوەی دووەمی position مش r دووە ئەمە x نییە r okay. کەوابوو r ەکەی تۆ لە دوو ئاڕاستایە، سفر کە لە ئاڕاستەی x ە وتمان هیچ جوڵێک نییە، لە ئاڕاستەی y ە و دوو point ە دوو یعنی ئەن دوو جا داتاشراوە، ئەمە لە ئاڕاستەی دوو جا داتاشراوە. F یەکسانە بە m a، یعنی ئەمە a یەکەمانە، F ەکەیش ئەمەیە کە لە سێ ئاڕاستەی z و y و لە ئاڕاستەی z و y و z ە، یعنی هیچ ئاڕاستەیەکی ترا نییە لە دوو ئاڕاستە. ئەمانە بە ئێمەوە یەکسان لەم relation ە داێنین F ەکەمان ئەمەیە r ەکەمان ینی ئەو a یەکەمان ئەمەیە تاودانەکەمان ئەمەیە ئەوجار بەشە y و z ەکان لە یەک جیاکەینەوە ئەوێ بەمە QE minus QB y M y point M z دوو جار point یعنی دوو جار داتاشراوە لە ئاڕاستەی بەشە کاتێ QB z point یەکسانە بە M y دووتانە point. چۆنمان کردووە؟ Z ەکان ئەمە z ەکەیە کەوابوو ئا ئەمە یەکسانە بە چی؟ یەکسانە بە ئەمە minus ئەمە لە ئاڕاستەی y ە تەنها ئەمە یعنی b z point یا b z داتاشراوەی z یەکسانە بە y دوو ئەوت Q ش تەبعەن کەڕەتە بێ ئەوە Q ەکە لە هەڵوێنە ئا ئەمە ناگە هەمووی دابەشی m بکەین هەموو لاکان ئۆمێگا ئەکاتە QB دابەشی m. Cyclotron پێڵێن cyclotron property کە ئەگە ئەو ئۆمێگا بەکاربێنین. ئەم دوو هاوکێشەمان هەبێ y دوو جار داتاشراوە یەکسانە بە omega z یەک جار داتاشراوە z دوو جار داتاشراوە یەکسانە بە omega e لەسەر b minus y. ئەمە تەبعەن ئەوە numerical شامەتان بینیوە یعنی دوو دانە هاوکێشەی linear ە کە پێکەوە گرێدراون هەم y تایە هەم z ی تایە وێ حەلیکەی تەبعەن هەر بە method ی یانی بڵێن یەکێکیان لاببەین چۆنە مەسەلەن لێرە تۆ z ەکەت هەیە ئەمە لێرە z دووجار z دووجار داتاشراوە لێرە لا z یەک جار داتاشراوە ئەم z ە یەک جار دای بتاشە لێرە دای بنێ ئەبێ بە یانی ئەتوانی ئیشەکە بکەی من لێرە هەنێشتم بۆ نووسیون بەس ئەمە مەراحلەکەشم تاو نەکردووە بەڵام وەکو exercise پێتان ئەدەم کە حەلی بکەن و نەتیجەی کۆتایی دەست بێن حەقشتان بەسەر مێ منەوە نەبێ خۆتان چۆنی حەلەکەن حەلی بکەن وەکو exercise پێتان ئەدەم دوایی بەڵام بەرحاڵ جوابەکە ئەمەیە جوابەکە ئەمەیە سی یەک سی دوو سی سێ سی چوار دانە نەناسراوی تایە cosine omega بەڵام ئەبێت نەناسراوانە بدۆزینەوە ئەم نەناسراوانە چۆن دۆزێتەوە؟ وتمانە particle ەکە لەسەر سەرەتا لە rest ایە کەوا بوو هەردوو component ەکەی یعنی داتاش velocity لە ئاراستەی y ە و velocity لە ئاراستەی z ە لە خاڵی سفرە سفرە و لە خاڵی point ی شایە سەرەتا لە origin ی شایە کەوا بوو y سفرە y و y لە خاڵی سفرە و z لە خاڵی سفرە و تەبعەن x لە خاڵی سفرە هەموو یەکسانە بە سفر کە x یان نییە ئەمە. کەوابوو ئێستا ئەم دوو دانە هینە بەکارێنین و سی یەک و سی دوو 33 34 ئەدۆزینەوە. چۆن ئەدۆزیتەوە؟ ئەمشتان پێدەم، ئەمش هەر درێژەی ئەوەیە کە ئەبێ خۆتان بیکەن. لە کۆتاییا y t و z t ئەدۆزرێتەوە کاتە ئەمە. مەشاکە y t ئەکاتە omega t minus sine omega t، ئەمە ناویمان ناوە r، z t ئەکاتە r یەکی minus cosine ی omega t. سەیرکەن ئا ئەمە ئەکرێ بەم شێوازە بینوسی یعنی تۆ ئەمە دووجا بکەرەوە ئەمەی دووجا بکەرەوە لە کۆتایی هەموو یەکسانە بە r دووجا ئەمەشە بێ proof ی بکەن بەس ئاسانە یعنی ئەمە چی ئەمە ئەمە هاوکێشەی بازنەیە ئەمە هاوکێشەی بازنەیە. X دوو plus Y دوو یەکسانە بە R دوو یانی بازنەیەک کە radius ەکەی R ە. بەس لێرە ئیتر X و Y ەکە تۆ تۆزێ گۆڕاوە Y ەکە یەکسانە بە Y minus R omega t Z minus R دووجا یەکسانە بە R دووجا. ئەمە بازنەیەکە کە بە پێی کات ئەڕوا، ئەجوڵێ، یانی هەر ئەو شتەو بۆ تۆ دروست ئەکا کە لێرە هەیە. بازنەیەکە کە لێرە ئەجوڵێ بەم شێوازە. ئەگەر بی دابنین یەکسان بێ بە R omega تەبان ئەشکرێ R omega بێ ئەمە یەکسانە R omega ی خۆت ئەوەتا یەکسانە بە E لەسەر B یعنی خێرایی ئەمە خێرایی جوڵەکەی بازنەکە تا یەکسانە بە E لەسەر B. ڕەشێکی گرنگیشە پەیوەندی نێوانی E و B یە بە حاڵەتێکی گشتی بەس لێرە بۆم حاڵەتە خاصە V یەکسانە بە E لەسەر B. Okay ئێستا یەک هەنگاو بڕۆینە پێشتر. تەبعەن current خۆزان چییە؟ یەک ئامپێر یەکسانە بە current بە ئامپێرە پێورە یەک ئامپێر یەکسانە بە یەک کۆلۆ یەک کۆلۆم لەسەر second ە و ئێمە ئەزانین کە lambda یەکسانە بە dq لەسەر dL lambda لێرە چییە؟ lambda لێرە density line charge ە. dq یەکسانە بە lambda dL لێرەوە توانم بدوزین بەس I یەکسانە بە dq بە dt ئەمە هەمووتان ئەمە ئەزانن ئێسکار جدید dq ەکە دابنێ lambda dL دابنێ lambda dL لەسەر dt dL لەسەر dt ئەوە position دابەشی time کەوە بۆ velocity یەکەوە بۆ I یەکسانە بە lambda V. یعنی کە تۆ density ێکی line لە بارگەت هەبێ کارەتی خێرایی بکەی current ەکەت بەپێی ئامپێر دەسەکەوێت. ئێستا تۆزێ بڕۆینە پێشتر F یەکسانە بە QV کەڕەتی بێت سەر هینێک یعنی بڵێن لەسەر wire ێک کە بەشێکی بزانین چێ کە wire ێکە کارەبایکی پیاڕوە باشە بارگێکی پیاڕوە بارگێکی کارەبای پیاڕوە ینی current ی بارنی بارگێکی پیاڕوە ئەو بارگە ناوێنین dq لە هینێکی مەودایکی بچووکی dL dq ێک لە رای سە هەیە ئەمە dL ەکە dq ەکەیە dq سەرە بە lambda dL دەبن بزانکین ئەگەر ئەمە لە magnetic field ێکی بیابێت چی هێزە کارەکاتە سەری تەبعەن dq ەکە یەکسانە بە dF ەکە هێزێکی بچوو کارەکاتە سەری یەکسانە dF یەکسانە بە dq V کەڕەتی B. F کەوابوو F هەموو هێزەکان یعنی بڵێن بۆ هەموو پارچەکانی تریش یەکەر بگرین dL ئەمە dL ئەمە dL ئەمە dL F کاتە چی؟ integral ی V کەڕەتی B dq. dq یەکسان بە چەند؟ بە lambda dL دایبنێ. ئێستا ئەمە یەکسانە بە چی؟ ئەمە یەکسانە بە lambda lambda V یەکسان بوو بە تەزوو وانە بوو؟ ئای کۆبڕ لە شوێنەکەم گۆڕا بەمە یعنی کاتێک کە تۆ لەگەڵ wire ێکی کارەباییە بەرەو ڕوویت ئەت هێزەکەی تۆ ئەگۆڕێ ئەو هێزەی کە لێرا باسمان کرد کە F یەکسان بوو بە QV B وانە لێرا گۆڕا بە چی؟ گۆڕا بە بەمە. تەبعەن ئەمە لێرە کە ئێمە باسیەکەن wire ەکە لاروگێڕە بەس ئەگەر wire ەکەی تۆ خەتێکی ڕێک بێ ڕێگەکە تا IB IBL بەس ئەمە جارە فعلان بە ئاوا بێ ینی بە شێوەی integral بێ I کەڕەتی B cross product ی dL. تەبعەن ئەمە دەکرێت سادەی تریش بکەینەوە I ەکە کرێت I ەکە و L ەکە لە یەک ئاڕاستە I ەکە I ەکە بەم ئاڕاستاروە L ەکەش بەم ئاڕاستاروە کەەوە بوو لە جیاتی I ەکە بێرە بڕەکەی بێنە دەرەوە لە جیاتی I ەکە dL دابنێ کاتە dL کەڕەتی B بەم شێوازی دێت. ئێستا example ێکی خۆش لەمە تماشاکەن magnetic field ێکمان هەیە ئەمە wire ێکە بەم شێوازە wire ێکی هەڵقەیە هەڵقەیەکە کە بەتەبعەن چوارگۆشەیە وەزنێکیشی پێوەیە باشە ئەم وەزنە تەبان بە هینی mg وەزنی ڕایەکێشێ هەڵواسراوە ئەم حەڵقەمان لێرە بەناو ئەم magnetic field ە هەڵواسیوە بەبێ هین بە سحر یعنی magnetic field ەکە حەڵقەکەت یا بەبێ magnetic field ەکە لەویا حەڵقەکە لەویا وەستاوە. بزانین چ تەزویە بێر بەم هینا بڕوا بەم wire ا بڕوا ئەمە نەکەوێتە خوارەوە. تەبعەن ئەبێ ئەم چونکە ئەمە هێزی کێشکردن ڕایکێشی و mg ە. هێزی کێشکردن ڕایکێشێ بێ هێزە بەرەو سەرەوە بێ. تەنها بەشێک لەم تەلەیش کە هێز کارەکاتە سەری ئەوەیانە ئەمەیان کە هێز magnetic field ی لەلانیە تا کار بکاتە سەری ئەم بەشانەی تریش هەرچەند نیوی چۆتە ناو magnetic field ەکە بەڵام magnetic field ەکە لە یەک ئاراستان و گۆشەی نێوانیان بڵین سفرە و هێزەکەی سفرەکە یعنی هێز کار ناکاتە سەر بە قسپەکە دەمەیانە تەبعا لێرەشە I L کەڕەتی B یەکە ئەم هێزەی ئێرە هەیە L ەکە integral ەکەشی بگری لێرە کاتە ئەوە چونکە هینا ڕێکە لار و گێڕ تیا نییە گۆشە و مۆشەی تێ ناکەوێت کاتە I L cross B L و B گۆشەی نێوانیان 90ە کاتە I L B کاتە هێزێکە لێرە هەیە ئەکاتە I L B ئەوە ئەی نییە ئەو درێژی باشە I L B ئەوەختە ئایا کاتە چەند؟ I I ئەم هێزە ئەم ئەم ئەفەن ئەم ئەمە لێرە تایرە ناوی ئەیە بڕەکەی ئەیە ئەمە ئەیە ئەم ئەیە ئەمە درێژی ئەم هینەیە ئەم ئەیە ئەمە ئەوێ کۆپلەرە capital لێرە بە small بەس هەمیشکە small ە بەس درێژی ئەم تەلەیە لێرە تایرە ئەیە لێرە تایرە ئەیە لێرە تایرە ئەیە لێرە تایرە ئەیە ئەم ئەیە okay کاکەتە I B A ئەم هێزەش خۆی ئەو هێزێکە ڕایکێشێ mg تر mg ئایا کاتە mg کەرەتی دابەشی B کەرەتی A هێزێکە پێویستە ئەبێت ئێستا گەر بڵێن ئەم کارەبا لەمە زیاتر بێ لەم ئەسام ئایامە کەمترین بڕ ئەگەر زیایی بکەی ئەم هێزە زیابێ ئەمجار ئەم وەزنە لە جیاتی بکەوێتە خوارەوە ئەڕوا بەرەو سەرەوە چ کارێ ئەنجام بدە لێرە؟ یەکسانە بە BAH ئیشێکە ئەنجام بدرێ یەکسانە بە EAH. بەس یەک شتی زۆر گرینگ لێرە باسم لەبیرم چوو باسی کەم magnetic field هیچ کاریان ناکە بەس ئەوە لەویا ئەوەی کە ئەو کاراکە magnetic field بە تەنها خۆی هیچ کارێ ناکە توانین بیسەلمێنین ئەتوانین بیسەلمێنین magnetic field بە تەنها خۆی هیچ کارێک ئەنجام نادا. دوای باسیەکەم بەس لێرە لە بیرم چوو باسی کەم ڕەخت بێ باس کوتی magnetic field خۆی هیچ کاری ئەنجام نادا. okay I ئەکاتە بڵێن بڕی کارەکە دەکاتە هێزەکە کەڕەتی H I B A H ئەزانی ئەم هێزە کە لێرە کارەکە ئەنجامەدا ئەمەیە نەک ئەمە چونکە هیچ کاری ئەنجام نات. بۆچی ئەنجامیشی نادەتوانین لەرەوە ئالەرەوە بیڵێن یعنی مەسەلەن تماشاکەن. دوای باسێکین کێشە نییە دوای باسێکین لێرە تازە نەمنووسی هەروە هینی relation ی مەتمەتیکی ڕێک دەرەکەوێت کاتە سفر ڕێک دەرەکەوێت کاتە سفر. ئێستا تۆزە بڕۆینە پێشتر جۆرێکی تر تەزوومان هەیە تەزووی surface ە یعنی بڵێن current density surface current density مان هەیە. Current density چەند جۆری هەیە یعنی surface ی هەیە line ی هەبوو کە ئەوە بوو کە لێرە باسمان کرد ئەوە line بوو وانبوو لاندا بوو بەڵام ئەگەر هین بێ surface بێ surface current density مان هەیە کە surface current density ئەمە surface ێکە دی تۆ ribbon ە ینی بڵێن هینێکی شریتێکی تەنک لەمە وەرگرە مە هەمووی لە هەموو شوێنێکە کارەبا هەیە. ئەمە ئەمە لێرەوە تا ئێرە dL ە وانە منەوەنەوە dL ستونی چونکە بۆ component ەکانی تری هەمووی کاتە سفر خۆم بەسەرەوەنەوە نیە بەس ئەم ئەمەیان ڕۆڵە بینە کە ئەوە ڕێک dL باشە K ئەکاتە dI لەسەر dL ستون باشە بەم K یاڵێن current per unit width perpendicular to flow باشە کە هەر surface current density ەکەی ئێمەیە بەم شێوازە. ئەو surface current density ە ئەکاتە sigma V. Line current density کردە چەند کردە ئەها لە بیرتانە line current density. کردیە. کردیە لاندا کردیە لانداوی کردیە لاندا چی داوە کردیە لانداوی کردیە lambda V lambda کە line charge density بوو V یش کە خێراییەکەیەتی لێ lambda V لێرە ئەکاتە sigma V کە سیکما ئەمە surface charge density ە. F magnetic لێرەدا ئەکاتە چی؟ F magnetic تەبعەن هەر وەک وتمان F magnetic بۆ هەر کەم لەمانە مە element ێکی dq لەسەرە F magnetic کاتە integral ی V کەڕەتی B dq وەر لە یاسای لۆرەنسەکەوە هێنین بەس لە جیاتی dq م جارە نووسین sigma dA باشە سیکماکە کەرەتی B یەکە بێنە ناوەوە کاتە K کاتە K کەرەتی B dA integral ەکەی کاتەوە وەک integral F magnetic کاتێک لەسەر surface ێ تاسیر دابنێ بەو شێوازی وا لێم current density کە پێڵەن J J یەکسانە بە dI لەسەر dA ستون dA ستون چییە؟ پارچەیەکی بچووکە تێتو volume ە پارچەیەکی بچووکە لەم ڕووبەرە بەڵام ئەم ڕووبەرە کرێ لار و گێڕ بێ بەڵام تۆ ستونەکەی هەڵەکری J کاتە dI بە dA ستون کەم پێڵم current per unit area perpendicular هەموو perpendicular ەکەی لەگەڵ بەوەی perpendicular ی to flow یعنی بڕوا okay perpendicular to flow یعنی ستون لەسەر ئاڕاستەی ڕۆشتنەکە لەم حاڵەتەیە J یەکسانە بە rho V. Current I یەکسان بوو بە چەند؟ یەکسان بوو بە lambda V. یعنی خودی تەزووەکە ئەوەی خۆشە خودی تەزوو هینە یعنی بڵێن charge هین current density ە بەڵام بۆ line خودی تەزوو بەڵام بۆ surface ئەکاتە K کە ناوەکەی گۆڕێ بە surface density لێرەیە ئەبێ charge بڵێن volume density current volume ئەوەن current volume density کاتە rho کەڕەتی V rho کە density volume density charge. F magnetic لێرە دووبارە هەر هەمان شت V کەڕەتی B dq integral کە q یەکە بێ پارچە پارچەیەکە جار بۆ dq یەکی لە جاری dq ڕی rho d tau. باشە ئەو کاتە rho کەڕەتی V کاتە J کە F magnetic کاتە J کەڕەتی B d tau. من بۆ چییە؟ بۆ volume charge ە example ئەمە جێمە چەندێک ئەمە تەزویکی ئایا ئەمە ڕووبەرەکەیەتی wire ێکە ڕووبەرەکەی ڕێک تەبعەن J کاتێ I لەسەر P هەموو کەسێ وازانێ بەڵام ئەمە چرە پێڵە وازح بەڵام ئەگەر J بەم شێوازە بێ KSI چەنە؟ KSS لێرە ئەگەر تۆ هینتان لەبیر بێ یعنی بڵێن cylindrical system تان لەبەر بێ S ئەمە یعنی بڵێن ئەمە cylinder ێ بێ S ئەو ڕوو ینی radius ەیە ئەو radius ی لێرە تا ئێرە تا ئێرە تا ئێرە تا چەنێ ئێستا بەڵام ئەمەی لێرە ئەم ڕووبەرەی ئێمە ئەیە ئێستا هەر پارچەیەکی لە مەتەوە radius ی ناوێنی dS باشە J بە شێوەی K S ەکەکەی constant ە find I ئایا کاتە J integral ی dA ڕووبەرە لە سفرەوە بۆ S لە سفرەوە بۆ دوو pi چونکە هینا باز بڵێن سێلندرە زۆر ئاسانترەوە لە سفرەوە بۆ S فرەوە دوو pi KSS دەیهێنین دایەنین بەڵام element ی ڕووبەرەکەمان چەندێکە کاتە S dS d phi d phi ئێ integral ی d phi خۆی لەگەڵان نییە کاتە دوو pi دێتە پشتەوە کە یەکیش constant دێتە پشتەوە ئەمیش S دووجایە dS S لە کوێ بۆ کوێ ڕوە لە سفرەوە بۆ A کاتە سفرەوە بۆ A کاتە دوو pi دوو pi K ئەی توانی سێ لەسەر سێ ئەوە بڵێن total charge ێکە کە لەوە ڕووبەرەوە ئەوە کاگەر current density ەکەمان ئەمە بێ. Continuity equation سیرکەن ئەمە equation ێکی زۆر مەشهورە تەبعەن سکانێ I کە J مان هەبێ ئایا کاتە ئەمە وانە JDIS چکە بوو. وانە کابوو D ئایا کاتە J کەڕەتی ئەمە ئایا کاتە integral ی ئەمە. Okay. ئەمە ستون یانی چی؟ یانی جێی dot. من تەنها cosine ەکەی هەڵکرد. باشە ئەم ئێستا لەسەر ڕووبەرە ئەگە ڕووبەرەکە هەمووی داخراو بێ بۆ بە ڕووبەرێکی سادە ڕووبەرەکە هەمووی داخراوێ ئێستا بە لەو هینانەی کە لە کۆنە هەمان بوو لەو تیۆریمانای کە لە کۆنە لە chapter یەکە هەمان بوو J dot dA زانین یەکسانە بە integral ی delta J del ی یعنی بڵێن divergence ی J theta. باشە ئێستا ئەمە بە چی لێ بکەین؟ باشەکەن I یەکسانە بە dQ بە dt وانە Q یەکسانە بە چی؟ integral ی rho d tau. Q d بە d tau وایە؟ ئا ئەمە خۆی ئایا J dot dT dA یعنی I وانێ بوو؟ ئایەکەیە. کەوا بوو لە جیاتی ئەمە ئەمە دانی یەکسانە بە ناقسەمە ئەمجارە ئەمە یەکسانە بە ناقسە. ئەم ناقس لە کوێوە دێ؟ ئەم ناقسە لەوێوە دێ تۆ کاتێک کە تۆ بارگەدێ لێی کەمە بێ دژی یەکن بارگەدێ لێی کەمە بێ. ئەمە یەکسانە بە ناقس ناقسی ئەمە بێ بڵێن divergence ی J d tau. یعنی کە هینە d tau ن. لێرەوە integral ەکان کە بە یەکی ئەمە بێرە ئەم بەرەوە کۆی کەرەوە integral ەکان کە بە یەکی کاتە ڕۆندی ڕوو بە ڕۆندی t زائد divergence ی J d tau کە یەکسانە بە سفر کە وابوو ینی ئەوەی پشتەکەی سفرە کاتە ئەمە. ئەمە پێڵێن continuity equation کە بەندە بەچی بەندە لەسەر یعنی بڵێن conservation ی charge کاتێک کە تەزویە هەیە کارەبای ئاڵوگۆڕە بێ یعنی charge ی ئاڵوگۆڕە بێ و گۆڕانکاری time لە charge ە یعنی لە بڕی charge ە لە density charge ە ئەبێ بە بڵێن گۆڕانکاریەک لە J ە یعنی لە current density.